ئە نەیخوێن، سەیەکەی نەکرد. دەوەڵا باوەجان دوکانەکەم بەرێ، با دوکانەکە بەڕێوە بەرم، یان پارەیەکم بەرێ باشم کاسبی پێوە بکەم، یان بەتەمام لە ڕێی ئۆنلاینەوە شت بێنم و شت ئیستیراد کەم و یان بەتەمام تەکسیە بکڕم و ڕۆژێک کێشەیەکی تش ئەمیشی کرد بە خوێندنەکەی. بەخوا ئەمیش ناکا، بەخواتی وەر تۆ پەشپاشیل و سەرسەری بوویت. بزانە ها کوڕی خەڵک بزانە ها هەموو یەکەم بوو لە تەلەفیزیۆن و لە هینا دەرەکەوێ و چی بووەکەن، تۆش دانیشتویت. بەخوا مەش ناکەیت. ئیتر ئەم فەشەلە بەسەریا ئەبڕێ، وەکو ئەوەی کە ئیتر ئەم ئینسانە کوفری کردبێ، بەس چییە؟ لە شەشا دەرەجەی نێناوە. یعنی ئەوەی لە شەشا دەرەجەی هێنا ئیتر مە سەرکەوتووە، ئەوەی دەرەجەی نێنا فاشیلە؟ نەخێر. لەوانەیە کە دەرەجەی نێناوە دایکێکی زۆر سەرکەوتوو بێ، داعیەکی زۆر بەڕێز بێ، زۆر گەورە بێ، مامۆستایەکی زۆر لێهاتوو بێ، کە ئێمە زۆر پێویستمان بە مامۆستاکانمانە ئەمڕۆ. ئەزانن ئەوانەی کە خوێندنیان تەواو نەکردووە ئەزان ئەمڕۆشین؟ شەریکی مایکرۆسۆفت زانکۆی نەخوێنووە، خاوەنەکەی وتی من لە کولیا تەمەڵ بووم دەرکرام، ڕفیقەکەم کە هەندەسەی تەواو کرد ئێستا لای من مۆزەفە. وایە ئێستا ئەو خەستەخانەی کە من دەوامی تایە ئەەکەم هی دوو پیاوی ڕەسمالە، دەیەها دکتۆرا و دکتۆری پسپۆڕیان لەبەر دەسایە، جەنابیان خاوەنی هەموو شتەکانن، بە کەیفی خۆی ئەوە هێنن و ئەو دەرەکەن و ئەو ئیزافاکەن و ئەوە هێننە پێشەوە. لە چاو دکتۆرەکانە هیچیان خوێنەواریان نییە. یعنی چی؟ یعنی تۆ بەم پیاواڵیت، تەم پیاوە لەبەروی کە دەرەجەی نێناوە ئیتر نەخێر. لە ئیساکەنە زۆربەی کێشەی مشکلەی عائلە لە بین دکتۆرەکانایە، کە تۆ زۆر لەوانەیە ئیتر کە دکتۆری ئاوا قسە بووە کاگە دکتۆرەکە بڵێ نان بخۆ نایخۆیت. کورە نەخۆش پێم وتووە تومە کاکو حەبانە تەرکە، توتی کاک تو عین هیچ نەخۆم، تومە هیچ مەخۆ، هەر هیچ نەخۆم هیچ نەخۆم. چۆتە دەرەوە هاتۆتەوە مقیمە وتوتی کاک توجان نەخۆشەکەم بەس تویاڵێ خواردن و شتیش نەخۆم، ئاوشت نەخۆم. توم بابە بابجان باشت بەس ئەم حەب مەخۆ. یعنی ئەوە قەناعەتی بە قسەکە بووە، چۆتە دەرەوە بۆ قەناعەت و دکتۆر وتیتی هیچ نەخۆی تاوەکو مانگێک ترێتەوە هیچ نەخوات، بە برسێتی و بە تینێتی بێتەوە لای دکتۆر عەبدولحەید ئەم مانگە بە ڕۆژوو بێ، چونکە پێم تۆ هیچ مەخۆ. تۆ زانی زۆربەی دکتۆرەکانمان ئەمڕۆ کێشەی مشکلی و ماڵێکی خۆی بۆ حەل ناکرێ، کێشەی مناڵێکی بۆ حەل ناکرێ، کێشەی نەخۆشێکی بۆ حەل ناکرێ. کوڕم خۆ وا ئەزان زیرەکی چییە؟ زیرەکی پلەی هەیە، پلەبەندی هەیە. تۆ ئەکرێ لێرانەیە زیرەک نەبی، بەس لە دەشتی ترا زیرەک بیت. بۆ شکسپیر خوێندنی تەواو کردووە، بۆ ئەوەی کە فەیسبووکی هەیە ئەمڕۆ زانکۆی تەواو کردووە، بۆ ئەوەی کە شەریکی فۆردی هەیە خوێندنی تەواو کردووە، هیچی زانکۆی تەواو نەکردووە. معلومات بۆی ماکدۆناڵدسی دروست کرد زانکۆی تەواو کردووە؟ نەخێر. هەزار خریجی زانکۆشی لایە کە ئێمەین. بۆیە قیاسی خوێندن بەمە ناکرێت تۆ فاشیلی لەبەروی کە شەشە تەواو نەکرد، منی سەرکەوتم لەبەروی کە دەرەجەم هێنا. چانسە. زۆر لەوانی کە چوونەتە ناو امتحان و تخوا چەند جار دڵەڕاوکێتان بووە، تخوا ڕاستە غەڵەتە با هەلول بلوورێکی بۆ بکەم، بەخوا چەند جار بەمە دەرەجە و لێشکاویان دەرەجە بردوێتەوە. ئێ دەگەوانە بۆ یەکەم نابوویت.